بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه اما بعد. بەڕێزان مامۆستایان خۆشەویستان، بەردەوامین لە وەڵامدانەوەی گومانەکانی سەر فەرموودە و لەم دەرسە دەست بە یەک لەو گومانانە دەکەین کە بەڕاستی یەکێکە لەو گومانانەی کە زۆر قسە لەسەر دەکرێتن و زۆر بەڵاو بوویتەوە و زۆر بڵێن ئیثارە دەکرێت، ئەویش کە بریتییە لە تەدوینی سوننە، ئەو گومانەی کە دەخرێتە سەر تەدوینی سوننە و کە تەدوینی سوننە دوا کەوتووە، کە بریتییە لەوەی کە فەرموودەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بی لە دوای بەلای کەمەوە لە دوای سەدەیەک لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم نووسرایتەوە. طبعا ئەمە قسەی ئەوانە کە دەڵێن فەرموودەکان لە دوای سەدەیەک بەلای کەمەوە کە لە سەردەمی عومەری کوری عەبدولعەزیز کە فەرمانی کرد بەوەی کە فەرموودەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم کو بکرێتەوە. طبعا ئەوان ناڵێن کو بکرێتەوە، ئەوان باسی جەمعی ناکەن، ئەوان دەڵێن کەواتە لەو کاتەوە کە لە بڵێن سەرەتای سەدەی دووەمی کوچی دەست بە نوویسینەوەی فەرموودەکان کراوە و ئەمە ماوەیەکی زۆرە، طبعا سەدەیەک نزیکەی 100 ساڵێک لە دوای سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم هەر کەسە کە بێتن فەرموودەکان بنووستەوە، حتما ئەمە ئەم دابڕانە وا دەکە کە فەرموودەکان چ بن؟ بڵێن فەرموودی کەم و کورتی تێدابی و بابنە غەڵەتی تێدابی و یان ئەسڵەن دەڵێ چۆن مسلمانان دەڵێن ئاینەکانی تری با بڵێن ئاینی جوولەکە، ئاینی مەسیحی یان با بڵێن کتوبە سەماویەکان کە تەورات تەحریف کراوە، با بڵێن ئنجیل تەحریف کراوە، یعنی گۆڕانکاری بەسەردا هاتووە، ئەوان دەڵێن هەمان شت بۆ سنەش بەکار دێت کە ئەوانەی کە تەوراتیان تەحریف کردەوە لەبەرەوە لە دوای ینی چەندین سەدە یان دەیان سەدان ساڵ هاتوون مەسەرەن ئەو قسەکانی پێغەمبەرەکانیان نوویسیانەوە. بۆیە مەسەل مسلمانان دەڵێن کتوبی سەماوی پێش ئیسلام تەحریف کراون، ئەدی بۆ ناڵێن سنەش تەحریف کراوە کە لە دوای سەدەیەک ئەو جا نووسرایتەوە. ئەمە بڵێن وەکو گوتمان ناوەڕووکی ملەخەسی یان کورتکردنەوەی گومانەکەیە. بەڵگەیان لەسەر ئەم قسەیە چییە؟ طبعا کۆمەڵە بەڵگە دەینەوە، ئەمە ئینشاءڵە لە دوای ئێستا بەس عەرزی بەڵگەکانەکەین بە خێرایی، دوای دێنە سەر وەڵامدانەوەی هەموو ئەو بەڵگانە بە شێوازێکی زانستی ورد و طبعا حتما ئەم بابەتە لەبەرەوە بابەتێکی زۆر فراوانە، زۆر گەورەیە، حتما نەک بە دەرسێک لەوانەیە بە چەندین دەرس ئێمە قسەی لەسەر بکەین هەتا بتوانین وەکو گوتمان بە دوور و درێژی بە وردی بە زانستیانە وەڵامی ئەم گومانە بدەینەوە. بەڵگەکانیان دەڵێن یەکەم جار یەکێ لە بەڵگەکانی کە دەڵێ فەرموودەکان لەو سەردەمە، یان لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم، لە سەردەمی سەحابە، یان لەو سەردەمانە بڵێن بەزارەکی فەرموودەکان نەقل دەکران. وام قسەی ڕاستیشە وایە فعلا، یعنی بەزارەکی فەرموودەکان نەقل دەکران. بەڵام دەڵێن چی؟ دەڵێن لەبەر چی بەزارەکی فەرموودەکان نەقل دەکران؟ دەڵێن لەبەرەوە چونکە ئەو کاتە عەرەب ئومەتێکی ئومی بوو، نەخویندەوار بوو هەمویان، ئەسڵەن ئەگەر ئەوەش بوو کەس خویندەواریان تێدا نەبوو بۆ ئەوی بنووسرێتەوە. ئەمە دەکەنە یەک لە قسەکان کە بڵێن بۆ ئەوەی بڵێن ئەسڵەن ئەگەر پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمانیشی بکردبوو کە حەدیسەکانی ئەو بنووسرێتەوە، خویندەواریان لەناو نەبووە. کەواتە چۆن دەنووسرێتەوە کە ئەگەر کەسێکی خویندەوار نەبی؟ دوای ئێمە دێنە سەر ئەوە کە ئەم قسەیە ڕاستە، ئایا خویندەواری یان مەسەلەن بەڵێ هەر لە قورئانیش خوای گەورە کە باسی پێغەمبەرەکە صلی الله علیه وسلم کە دەفەرمێت وهو الذي بعث في الأميين رسولا منهم، کە باسی عەرەبەکە نەک بەس باسی پێغەمبەر صلی الله علیه وسلم، کە تەنانەت عەرەب ئومی بووە، یعنی بە وەصفەکە بە ئومی، بەڵام ئایا ئەو ئومیە مەبەستی پێ ئومی قیراءە و کتابەیە؟ ئایا ئەو ئومیە مەبەستی پێ هەموو عەرەب ئومی بووە؟ ئایا خەڵکی خویندەوار. هەبووە یان نا، ئەوانە هەمووی دوای ان شاء اللە قسە لەسەر ئەکەین. بەڵام ئەوان لێرە ئەمە دەکەنە بەڵگەیەک، یەکەم حەدیسەکان بە زاراوەیی بە زارەکی نەقل کراون، هەر لەبەرئەوە چونکە ئەسڵەن خویندەواری نەبووە لە ناو عەڕەب چ لە پێش ئیسلام چ لە سەر سەردەمی ئیسلام. خاڵی دووەم یان بەڵگەی دووەم دەڵێ کۆمەڵە حەدیسمان هەیە کە ئەم حەدیسانە پێغەمبەر صلی الله علیه وسلم نەهی لەوەی کردووە یان قەدەغەی کردووە فەرموودەکانی ئەو بنووسرێتەوە، فەرموودەکانی ئەو بنووسرێتەوە لە سەردەمی خۆی. ئەوانە هەمووی دەکەنە بەڵگە لەسەر چی؟ لەسەر ئەوە کە ئەسڵەن فەرموودەکان نەنووسرابوونەوە، کەس نەیەت پێمان بڵێت لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموودەکە فەرموودە هەبووە نووسرایتەوە. ها ئەمە نییە، ئەمە حەدیثە و ئەمە صحیحە کە پێغەمبەر صلی الله علیه وسلم نەهی لەوەی کردووە کە کەس فەرموودەکانی ئەو بنووستەوە. یعنی بزانە لێرە چونکە طبعا مەسەلەن ئێمە حەدیث یەک دوو حەدیثی صحیحمان هەیە لەو بارەوە، بەڵکو تەنانەت دەتوانم بڵێم یەک لەو حەدیثانە زیاتر کە قسە لەسەر کرێ کە حەدیثی ئەبو سعیدی خدریە کە لە صحیح مسلم داهاتووە کە ئەویش قسەی لەسەر حتی با بڵێن کە لە صحیح مسلمیش داهاتووە باسی ئەوەش دەکەین. هەموو هەرچی ئەو ئاثار و ئەقوال و ئەحادیثی تر کە هەیە هەمووی قسەی لەسەرە لە ڕووی ثبوتەوە، بەڵام ئەو جێی بەوەی نییە حەدیسەکە صحیحە ضعیفە مەوزوعە، گرنگ وایە حەدیسەکە پەیوەندی بە گومانەکەی ئەوە هەیە، وەکو دەڵێن بۆ ئەوەی کە بەپێی هەوا و هەوەسی ئەو دەگونجێ، ئیتر ئەو قسەی لەسەرەکە و دێت دەینێت و دەیکەتە بەڵگەش، نەک بەس حەدیث بەڵکو جارەوەی قسەیەکە هەر نازاندرێ ئەم قسەیە چێش کردوێتی یان قسەی کەسەکە، بەس خۆ حەدیث نییە، با بڵێن تەنانەت ئەگەر قسەی سەحابیش بێ خۆ حجە نییە، بەڵگە نییە، یان قسەی تابعی یان قسەیەک لە زانایان. بەڵام ئەم جۆرە کەسانە بەڕاستی ئەوەی کە ئاشنایە بە مەنهەجیان دەزانی مەنهەجێکی ئینتیقائیان هەیە، مەنهەجێکی ئینتیقائیان هەیە، هەر قسەیەک هەر حەدیسەک هەر ئایەتەک بە پێی بیر و ڕا و فکر و مەزهەبیان بی ئەوان دەستی پێوە دەگرن و بەلکو قسەی لەسەرەکەن و دەیکەنە بەڵگە لەسەر. وإلا ئەگە بێ حەقیقەت مەفروض ئەوە ئەم جۆرە کەسانە ئەسڵەن نابی هیچ لە بەڵگەکانیان حەدیث بی، ئەو نییە؟ یعنی لە ڕووی مەنهەجیەوە ئەمە قسە دەکەین، لە ڕووی مەنهەجیەوە حتی ئەگەر صحیحیش بی، با صحیحیش بی، مەفروض نییە ئەو بەڵگەی حەدیث بینتەوە، چونکە ئەو هەموو قسەکانی بۆ ئەوەیە کە ڕەدی حەدیثەکەتەوە، طعن لە حەدیث دەدا، حجیەتی سنەی ڕەد دەکەتەوە. ئەی چۆن دەکرێت تو بەڵگەت حەدیث بی؟ خۆ ئەگەر تو حەدیثەکانی تر ڕەتکەیەوە بەڵگەکەشت هەر حەدیثەکە. ئایا ئەمە مەنهەجە؟ ئایا ئەمە ڕاستە؟ بۆیە خۆی لە ئەساسەوە مەفروض ئەوە یعنی بۆ ئەو کەسانە بۆیان نییە یعنی حەدیث بکەن بە بەڵگە، بەڵام ئەوەش قەیناکە، ئەمە ئەوەش قسە لەسەر ئەوەش دەکەین دوای بابە قەیناکە، با بڵێن ئەو حەدیثەش دوای دێنە سەر ئایا ئەم حەدیثە باس چ دەکە؟ ئایا مثلا فعلا ئەو دەلالەتەی کە ئەو قسەی لەسەرەکە کە ئەو معنایی کە ئەو لێ وەرەگری ئەوەیە، یان حەدیثەکە معنایەکی تری هەیە بە شێوازێکی تر یان تایبەتە إلى آخره. کەواتە ئەو حەدیثانە وەکو گوتمان بۆ نمونەیەک لەو حەدیثانە کە بەڵێ ئەمە صحیحە لە مسلم هاتووە، حەدیثی ئەبو سعید خدریە کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی لا تكتبوا عني شيئا إلا القرآن فمن كتب عني شيئا غير القرآن فليمحه، کە دەفەرمێت کەس لە غەیری قورئان لە منەوە هەر شتە کە من بۆ ئێوەم باس کرد مەنووسنەوە ئللا ئەگەر قورئان بی بنووسنەوە، لە غەیری قورئان هەر کەسێک ئەگەر پێشتری شتێکی نوویسی بیتەوە لە قسەکانی من، چونکە لە غەیری قورئان چییە؟ سوننەیە. پێغەمبەر صلی الله علیه وسلم هەر قسەیەکی کە فەرمووی بیت یان قورئانە، چونکە سەرچاوەی قورئان و سوننەت هەر پێغەمبەر صلی الله علیه وسلم، قورئانیش هەر لەلایەن پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ ئێمە هاتووە. کەواتە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی هەر قسەیەک کە من دەیکەم ئەگەر قورئان بوو بنووسەوە، بەڵام غەیری قورئان کە سوننە دەگرتەوە مەنووسەوە، ئەگەر پێشتریش نووسی بیتەوە بڕوو چی بکە؟ ڕەشی بکەوە. ئەمە حەدیثە و صحیحە و بەڵێ لە مسلمیش هاتووە، ئەگەر چی قسە لەسەرەوەش هەیە دوای دەینە سەر. حەدیثێکی ترمان هەیە کە ئیمام ئەحمەد و خەڵکانی تریش ڕیوایەتەکەن، حەدیثی ئەبو هورەیرەیە کە دەفەرمێت، ئەبو هورەیرە دەفەرمێت ئێمە جارێک دانیشتبووین لەگەڵ کۆمەڵە سەحابی تر، حەدیثەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم چیمان دەکرد؟ دەمان نوویسیوە. دەفەرمێت لەو کاتە پێغەمبەر صلی الله علیه وسلم هاتە ناومان. کە بینی ئێمە خەریکی نووسینەوەی چین؟ فەرموودەکانی ئەوین. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی ما هذا تكتبون؟ خەریکی چین؟ ئەوە خەریکی چین؟ چ دەنووسنەوە؟ فقلنا ما نسمع منك. وەڵا یا رسول الله ئەو قسانە و ئەو حەدیسانەی کە لە تومان بیستی ئەوە دەنووسینەوە. فقال أكتاب مع كتاب الله؟ تووڕە بوو فەرمووی دەتانەوێت کتابێکی تر بینە ئاستی کتابی خوا؟ دەتانەوێت کتابێکی تر بینە ئاستی کتابی خوا؟ امحضوا كتاب الله، کتابی خوا هەلی بژێرن، دوور بخنەوە، بنووسنەوە. بەڵام یعنی معنای چیە؟ یعنی حەدیسەکان مەنووسنەوە. ئەم حەدیسە طبعا زۆربەی زۆری زانایان حکمیان بەسەرداوە کە ضعیف، بەڵام وەکو گوتمان ئەو عیلاقەی بەوە نیوە، ئەو هەر نازانێ ضعیف چیە و حەسەن چی صحیح چی. المهم ئەوە دەیکەتە بەڵگە. ئەمە یەک. دوای دێینە سەر حتی وەڵامی ئەو حەدیسە بە گریمانەوە ئەگەر بڵێن صحیحشە، دێینە سەر ڕەدی هەموو ئەو بەڵگانە و هەموو ئەو حەدیسانە بەو افتراضە وەکو دەڵێن بە گریمانەی ئەوەی کە تەنانەت ئەگەر ئەمە نەک بە صحیحە بەلکو لە بخاری مسلمیش هاتوو، ئەو جاش ئەو معنایەی ناگەینی یان ئەو دەلالەتەی لێ وەرناگیرێ یان ئەو مەبەستەی کە ئەوان دەیانەوێت بۆی بەکاربین. حەدیسەکی ترمان هەیە دیسان ئەبو هورەیرە دەگێرتەوە کە دەفەرمێت کاتی کە بە پێغەمبەریان گەیاند صلی الله علیه وسلم گوتیان کۆمەڵە کەس خەریکی نووسینەوەی حەدیثن. هەندێک چوونە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم گوتیان یا رسول الله کۆمەڵە کەسێک دەزانین خەریکی نووسینەوەی حەدیثن. ئەبو هورەیرە دەفەرمێت پێغەمبەر صلی الله علیه وسلم سەرکەوتە سەر مینبەر و خەلکی کۆ کردەوە و خوتبەیەکی دان بۆ ئەو خەلکە و دوای حەمد و ثەنا و ئەوە فەرمووی چی؟ فەرمووی من بیستیمە کە ئێوە خەلکانێک لە ئێوە خەریکی نووسینەوەی حەدیسەکانی منن و منیش خۆم بەشەرم ئینسانم، بۆیە هەر کەسێک ئەگەر حەدیسەکانی منی نوویسی بیتەوە با بچیتن ئەو صحوفانە ئەو ئەوراقانە ئەوانەی کە حەدیسەکانی تێدا با هەمووی کۆ بکرێتەوە و بۆ ئەوەی دوایێ ئێمە چی بکەین لە ناوی ببین. ئەو جا لە ئەخیری فەرمووی بەڵێ حەدیس لە من بجێرنەوە، ئاساییە حەدیس لە من بجێرنەوە، تحدثوا عني ولا حرج، بۆتان هەیە یعنی کەواتە بە زارەکی بە شەفەهی بجێرنەوە بەڵام مەنووسنەوە. ومن كذب علي متعمدا فليتبوأ مقعده من النار، هەر کەسێکیش درو بەزار منەوە بکە ئەمە دەبی بزانی جێی ئاگرە. ئەم حەدیثەش کە ئیمامی خەتیبی بەغدادی ڕیوایەتەکە طبعا گەورە زانایانی حەدیث تەضعیفیان کرد، یەک وتیان ئەم حەدیثە ضعیفە. وەکو باسم کرد نەک بەس ئەمە و ئەوی تر و یعنی غەیری ئەو حەدیثی مسلم ئەوانی تر هەمووی قسەی لەسەرە، هەمووی قسەی لەسەر کۆمەڵە. طبعا حەدیثەکی تر ئەویش هەر کە ئەبو سەعیدی خودری کە دیارە لەگەڵ چەند سەحابیەک ئەزن وەرەگرن لە پێغەمبەر صلی الله علیه و سلم دەڵێ هەرێ ئیجازە هەیە ئەزن هەیە حەدیثەکانی جەنابت بنووسینەوە، پێغەمبەر صلی الله علیه و سلم ئەزنی نەدان، ئەزنی نەدان. ئەمە گوتمان چەند حەدیثەکە کە مەرفوعە و زۆریشمان هەیە کە پێ دەگوترێ ئەحادیثی مەوقوفە. ئەحادیثی مەوقوفە یعنی چی؟ یعنی قسەی سەحابە، قسەکانی سەحابە و کردەوەکانی سەحابە، ئەمانە پێ دەگوترێ چی؟ ئەحادیثی مەوقوفە، ئاثاری مەوقوفەن. ئەمانە هەرێکجار زۆرن، یعنی کە مثلا سەحابی هەبووە حەدیثی گوتیتی حەدیث مەنووسەوە بە یەکتر، یان هەبووە نوویسیتەوە چووە مثلا لە ناوی بردووە سووتاندیتی مثلا و هەتا دوای، ئەوانە زۆرن. باشە تەنانەت یعنی خەتیبی بەغدادی کتابێکی داناوە، کتابێک ناوی لێناوە تەقیید العلم. لەو کتابە هەرچی ئەو حەدیث و ئاثار و ئەقوال و قسەی سەحابە و تابعین و ئەوانە هەیە کە لەو بارەوە هەمووی هینایتە، هەمووی کوی کردەوە و قسەی لەسەر کردووە. کەواتە یعنی زانایان بێ ئاگا نەبووینە، بێ ئاگا نەبووینە لەو حەدیثانە و لەو ئەقوالانە و لەو ئاثارانە و ئەوانە هەمووی مەبەستی خۆیە. ئەگەر ئەو کۆمەڵە حەدیث هەبن بەو معنایە، ئێ کاکە بەرامبەر ئەوەش دەیان حەدیثمان هەیە کە دوای دێینە سەر کە پێغەمبەر صلی الله علیه و سلم لەو حەدیثانە یان ئزنی داوە، ئیجازەی داوە کە حەدیثەکانی ئەو بنووسرێتەوە، یان هەندێک لەوانە هەر فەرمانی کردووە، هەر فەرمانی کردووە هەر لە سەردەمی خۆی بە صیغەی ئەمر فەرموویتی مەسەل حەدیثەکە بنووسەوە. هەرێ خێرە تو چاوت ئەو هەموو حەدیثە ضعیف و ئەو هەموو ئاثار و ئەو هەموو ئەوەت بینی کە حەدیثەکانی تر هەمووشی ئەغلب، ناڵێم هەمووی، ئەغلبی صحیحیشە. ئەوانی تر ئەوانەی کە دەلالەتی ئەوەی دەگەینی کە بەڵێ حەدیسی پێغەمبەر صلی الله علیه وسلم لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم نووسرا نووسرایتەوە. ئێوانەش حەدیثن. بۆ چاوت ئەوانەت هەموو دەبینی کە هەمووی زەعیفن، بەڵام چاوت هەموو ئەو حەدیثەکانی تری نەبینی کە صحیحنیش. کەواتە ئەمەیە تخبط في المنهج، يعني ئەمەیە بڵێن وەکو گوتمان منهجی انتقائی و لا منهجیە لە بڵێن قسەکانی ئەواندا. بۆیە ئێمە لێرەش هەر وەکو نمونە کۆمەڵە ئاثارمان هینایتەوە، هەر وەکو نمونە، یعنی مەسەلەن یەک لەو نمونانە کە خاتو عایشە دەجێرتەوە کە دەفەرمێت من دەفەرمێت بابم باسی بابی دەکە کە ئەبوو بەکر الصدیق دەفەرمێت نزیکەی 500 حەدیثی پێغەمبەری هەبووە صلی الله عليه وسلم کە خۆی نووسیتەوە، یعنی ئەبوو بەکر لەلای هەبووە بە نووسراوەیی لەلای هەبوو ئەبوو بەکر. خاتو عایشە دەجێرتەوە دەفەرمێت بەڵام بینیم شەوەک بابم من بینی خەوی لێ نەدەکەوت، لە بڵێن هەر خۆی وەردەجێرا ئەو سەر بۆ ئەو سەر و خەوی لێ نەدەکەوت. حتی من پرسیارم لێ کرد گوتم خێرە ئەتوو جێکت دێشی ئازارت هەیە نەخۆشی، یعنی بوو خەوت لێ ناکەوی؟ دەڵێ وەڵامی نەدامەوە وەلحاصل هەر نەمزانی بوو یعنی هەستم کرد خەم و خەفەتی هەیە. دەڵێ هەتا بوو بەیانی کە هەستەوە بانگی منی کرد گوتی بڕۆ ئەو هەموو ئەو ئەوراق و وەرەقانەی بینە کە حەدیسەکانی تێدا نووسرایتەوە کە 500 حەدیث بوو. دەڵێ منیش چووم هەمووم هینا، دەڵێ هەمووی کوی کردەوە و ئاگرێکی تێبەردەوە هەمووی سووتاندی. باشە دەڵێ دوای من پرسیارم لێ کرد گوتم ئەوە بوو وات کرد؟ دەڵێ فەرمووی من ترسام بمرم لە دوای مردنم ئەو حەدیثانە بکەونە دەستی کەسێکی نائەمین و کەسێک بی کە جێمتمانە نەبی و لە غەیری شوێنێ خۆی ئەم حەدیثانە بەکار بینی، یان بۆ غەیری کەسێ مەبەست نەقل بکە کە ئەمە ئەمانەتە، من تحملی ئەو بەرپرسیاتیە ناکەم. طبعا ئەم حەدیثاش زانایان تەزعیفیان کردووە، بەڵام حتی ئەگەر بڵێن صحیحیشە هەر خودی حەدیثەکە دیارە، وەڵامی ئەبوو بەکر دیارە مەسەلەن کە لەبەرچی سووتاندی. جارێک ئەسڵەن ئەگەر قەدەغە بوو ئەدی بوو نوویسی لە ئەساسەوە، وانیە؟ یعنی هەرێ ئەبوو بەکر کە یەکەم کەس نزیکترین کەسی پێغەمبەر صلی الله عليه وسلم دەکرێ مخالفەی ئەمری پێغەمبەر بکە صلی الله عليه وسلم، وانیە؟ خۆی دەزانی چیە هەندێک لەو بەڵگانە یعنی بەڕاستی جێی پێکەنینە، یعنی زۆر لەو بەڵگانە دەبنە بەڵگە لەسەر خۆیان، ئەگەرچی ظاهران ئەو هینایتی بۆ ئەوەی چ بکە؟ بۆ ئەوەی ڕەدی سنەی بدێتەوە، بەڵام دەبینی یعنی لە هەندێک بە هەندێک شێواز ئەم حەدیسانە خۆی بەڵگەن لەسەر خۆیان نەک لە بوو خۆیان. یعنی هەر خودی ئەم بەڵگەیە، یعنی هەرێ باشە ئەبوو بەکر کەواتە معناوی ئەوە ئەو 500 حەدیسە ئەبوو بەکر جایان خۆی بەدەست خۆی ئەم حەدیسانەی نوویسیتەوە لەو صحوفانە، یان ئەمری کردووە خۆی بە کەسێکی تری تەکلیفی کەسێک کردووە گوتیتی وەرە ئەو حەدیسانە بۆ بنووسەوە کە ژمارەیان چەندە؟ 500 حەدیث. ئەدی ئەوە خۆی لە خۆیەوە بەڵگە نییە لەسەر ئەوە کە نوویسینەوەی حەدیث هەبووە و لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم کراوە؟ بەڵگەیە یان نا؟ هەر هەمان ئەم حەدیثە بەڵگەیە. باشە ئەگەر جائیز نەبووە ئەدی معقولە ئەبوو بەکر مخالفەی ئەمری پێغەمبەر بکە صلی الله علیه وسلم؟ وانیە؟ ئەوجا دوایە کاتی کە سووتاندی کە خاتو عایشە پرسیاری کرد بوو وات کرد، وەڵامەکەی چ؟ وەڵامەکەی وڵی من لە ترسی ئەوەی نەوەک ئەوەی لە دوای مردنم بکەویتە دەستێک کەسێکی نائەمین و جێمتمانە نەبی و لە شوێنە خۆی بەکار نەینیت و بۆ کەسانی غەیری مەبەست نەقلکەوە هەتا دوایی. کەواتە نەک لەبەر ئەوە سووتاندم ئەمن وەختی خۆشی غەڵەتێکی گەورەم کردووە کە ئەم حەدیسانەم نوویسیتەوە پێغەمبەر صلی الله علیه وسلم قەدەغەی کردبوو نەهی لەوەی کردبوو، کەچی من ئەو جاش ئەو تاوانەم کردووە حەدیسەکان من نوویسیتەوە ئێستا بە خەبەر هاتم بۆیە گوتم با هەر زوو بێستێنم با خوا غەزەبم لێ نەکە. خۆ ئەگەر وای بگوتبوو و حەدیسەکەشی صحیح بی دەڵێن بەڵگەیەکی بەقوەت، بەڵام هیچ ئەو بابەتە لە گۆڕێ نییە ئەوەی کە ئەوان دەیانەوێت بەو مەبەستە بەکاری بینن. حەدیسێ ترمان هەیە کە عوروەی کوڕی زوبەیر دەگێرتەوە کە باسی عومەری کوڕی خەتابەکە کە عومەری کوڕی خەتاب لە سەردەمی خۆی ها لە سەردەمی خلافەتی خۆی کە دەفەرمێت عومەری کوڕی خەتاب ویستی حەدیسەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم بنوویستەوە بەڵام دوایە چی کرد؟ مەشورەتی سەحابەکانی کرد، هەموو سەحابەی کۆ کردەوە، ڕاوێژی کرد لەگەڵ هاوڵەکان، من بەنیازی کارێکی وام، ئێوە چ دەڵێن؟ دەڵێ کودەنگی سەحابەش لەسەر ئەوە بوو کە وەڵڵاهی کارێکی زۆر چاک ئەنجامەدەی، کارێکی زۆر گەورە و پێویستە و ئێمەش پشتگیری دەکەین و پێمان خۆشە کە هەستی بە کۆکردنەوەی فەرموودەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم. ئەو جاش ئیمام عومەر دەفەرمێت دوای ڕاوێژەکە یەک مانگ من ئیستیخارەم کرد کە ئینسان سوننەتە لە بۆ هەر ئیشێک لە بۆ هەر پرۆژەیەک مشورەت و استخارە استشارە و استخارە ما خاب من استشار ولا ندم من استخار. یعنی هەر کەسێک ئەگەر هەر ئیشێکی هەبی یەکەم جار مشورەتی کەسانی خاوەن ئەزموون و پسپۆر لەو بوارەوە و ئیستیفادە لە ئەزموونی ئەوان وەربگری. دووەم ئیستیخارە بکە. ئیستیخارە کە بریتیە لە دوو ڕکعەت نوێژی نوێژ اعتیادی دوو ڕکعەتە سوننەتەکە، بەڵام دوای نوێژ دوعایەکی تایبەت هەیە کە ئینسان دوعا دەکە خوایە ئەگەر ئەو شتە لۆ من خێری تێدا بیت و بڵێن بەرەکەتی بێخیە و ئاسانی کەی و ئەگەریش نە لێم دوور بخەیەوە و خێرم بوو بینێ ڕێگام. دوعایەکە بەو شێوازەیە. ئیمام عومەر دەڵێ یەک مانگ ئیستیخارەی کرد، ئەو جاش دەڵێ من دلم ئەوەی نەکرد وەکو بڵێن هەر وتم وازم لەو کارە هینە. فعلا ئیمام عومەر وازی لێینە. بەڵام ئەوەی کە عومەری یەکەم نەیکرد عومەری دووەم کردی کە عومەری کوڕی عەبدولعەزیزە، هەمان ئەو بیرۆکەی عومەری کوڕی عەبدولعەزیز عومەری کوڕی خەتاب هەیبوو وەکو گوتمان ویستیش بیکە، بەڵام دوای مەشورەتیش ئەو جاش دوای ئیستیخارە هەر بڵێن پاشگەز بووە. بۆیە لێرە ئەوان دەکەنە بەڵگە دەڵێن ئێ عومەر خۆشی یەکەم جار ویستی بەڵام دوای نەیکرد. کەواتە نەیکرد یعنی چی؟ یعنی کەواتە یعنی حرامە، بۆیە نەیکرد. باشە بەڵام هەر خودی ئەم حەدیسە کە لە سونەنی کوبرای بەیهەقی هاتووە کە دەلێ کە پرسیاریان لێ کرد لە ئیمامی عومەر هەرێ بۆچی پاشگەز بوویتەوە لەو کارە، فەرمووی ئینی كنت أردت أن أكتب السنن، من بەڕاستی ویستم کە سونەن و حەدیث و بڵێن فەرموودەکان کۆکەمەوە، بەڵام لەبەرچی دەڵێ وإني ذكرت قوما كانوا قبلكم كتبوا كتبا فأكبوا عليها، ئەوە غەڵەتە لێرە، فأكبوا عليها وتركوا كتاب الله تعالى وإني والله لا ألبس كتاب الله بشيء أبدا. کەواتە بزانە بەڕێزان هەر لە خودی حەدیسەکە کە ئەمە ئەثەرە، یعنی حەدیسەکی مەوقوفە، دیارە یعنی مەبەستی ئیمام عومەر یان هۆکاری ئەوەی کە پاشگەز بووە لەو بیرۆکەیە کە ئەنجامی نەدا کارەکەی جێبەجێ نەکرد چی بوو؟ کە فەرمووی وەڵا من ویستم بکەم بەڵام دوای بەڕاستی بیرم کردەوە کومەڵە کەسانێک پێش ئێمە و پێش ئیسلام و پێش یعنی بینیم کومەڵە خەلکانێک خەریکی ئەوە بوون کە حەدیسەکان بنووسنەوە، دوایە چۆن بەس خەریکی ئەوانە بوون، مەشغولی ئەوانە بوون، قورئانیان پشتگوێ خست و قورئانیان لەبیر کرد و کتابی تر هینانە ئاستی کتابی خوا. بۆیە من نامەوێتن هیچ بە فەرموودەکانیشەوە نامانەوێتن هیچ کتێبێک بگەتە ئاستی کتابی خوای گەورە. کەواتە ئەمەش هەر حیکمەتەکەی باس کردووە، هۆکارەکەی باس کردووە. یعنی نەیفەرمووە لێرە ئیمام عومەر نەیفەرمووە وەڵا من حەزم لێ بوو بنووسم، ویستم بنووسم، بەڵام دوایە کە بیرم کەوتەوە یان کە بیستم کە وەڵی پێغەمبەر صلی الله علیه وسلم قەدەغەی کردووە گوتیتی کەس مەنووستەوە، بۆیە منیش پێشەمامەوە. ئەوهای فەرموو یان ئەوەی یەکەم ئەوەی کە ناوەڵا من لەبەر ئەوە نەمنوویسیوە بۆ ئەوەی هیچ کتێبێکی تر نەیەتە ئاستی کتابی خوا. حتى إمام عليش أثرك هي لإمام علي كابن عبد البر لا جامع بيان العلم وفضله هنايتي كإمام عليش جارك أمري كرد كهر كسك نوسراوك دسنوسكي هي كحديثكاني تيدايا. با بگەڕێتەوە با بسڕتەوە یان با لە ناوی ببە. ئەوە دەکەنە بەڵگە لەسەر ئەوە. بەڵام هەر خودی حەدیسەکە دەڵێ چی؟ لەبەر چی لە ناوی ببەن؟ فإنما هلك الناس حيث تتبعوا أحاديث علمائهم وتركوا كتاب ربهم. ئەسڵەن لێرە مەبەستی ئیمامی عەلی هەر لەوانەیە مەبەستی پێ هەر حەدیث نەبی، مەبەستی پێ قسەی خەلکە، قسەی زانایانە، با سەحابیش بی با تابعیش بی. بۆیە دەڵێت یعنی لەبەرچی ئەم ئەو ئەمرەی کرد کە هەر کەسێک کتابی هەیە لە ماڵەوە با بچیتەوە با بسرتەوە. لەبەرچی؟ فەرمووی چونکە ئەو خەلکە هەمویان لە ناو چوون، ئەوانەی کە بەردەوام بە شوێن قسەی زانایانی خۆیان دەکەون و کتابی خوا تەرکەکەن، یعنی پشت لە کتابی خوا دەکەن و بە شوێن قسەی خەلک و قسەی زانایان دەکەون، ئەوانە هەمووان بە هیلاکەتدا دەچن. بۆیە ئاگاداری خۆتان بن، ئێوەش ئەگەر قسەی هەر کەسێکتان هەیە لەناو بڵێن دەستنووس و لەناو سحوفەکانتان بگەڕێنەوە لە ناوی ببەن یان بسڕنەوە. کەواتە هەر خودی ئەمەش بەڵگەیە لەسەرەوە کە مەبەستەکەی دیارە بۆ ئەوەی کە چبی، بۆ ئەوەی کە پشت لە کتابی خوا نەکرێ. دەڵێ تەرەکو کتاب ربهم وتتبعوا أحاديث علمائهم. طبعا ئەمە کارێکی خراپە. کەواتە خودی ئەمەش بەڵگە نییە لەسەرەوە کە ئیمام عەلی گوتبی ئەولەن باسی حادیث علەمای کردووە، ئەسڵەن باسی حادیث پێغەمبەر نەکردووە صلی الله علیه وسلم. بەڵام ئەگەر باسی حادیث پێغەمبەر صلی الله علیه وسلم نەیگوتووە لەبەرەوە چونکە قەدەغە کراوە لەبەرەوە کون، گوتیتی بۆ ئەوەی کە نەبیتە نەیەتە ئاستی کتابی خوا یان پشت لە کتابی خوا بکەین خەریکی غەیری کتابی خوا ببین. و لە ئەثەرێکی تر کە پرسیار لە ئەبوو سەعیدی خودری کراوە، یعنی هەندێک هاتینە لای پێیان یعنی داوایان کردیە، داوایان کردیە لە ئەبوو سەعیدی خودری ها کە ئەو حەدیثانەی کە لومان دەجێڕیەوە تخوا حەزمان لێیە لومان بنووسیەوە، یعنی بە نووسراوەی بماندەیە. ئەبوو سەعید خودری لە وەڵامی ئەو کەسانە فەرمووی لا نكتبكم خذوا عنا كما أخذنا عن نبينا صلى الله عليه وسلم. ئەبوو سەعید فەرمووی بە هیچ شێوازێک بۆتان نانوویسینەوە حەدیثەکان، ئێوەش چۆن ئێمە لە پێغەمبەرمان وەرگرت صلی الله عليه وسلم، کەواتە ئێمە چۆن بە شەفاهەتەن بە زارەکی و حەفظمان دەکرد کە دەمان 20 و حەفظمان دەکرد حەدیثەکان، ئێوەش بە هەمان شێوە حەدیث لەمە وەری بگرن و حەفظی بکەن مەنووسنەوە. کە ئەمەش مەسەلەن دەکەنە بەڵگەیەک کە ئەمەش وەکو ئەثەرێک هاتووە. لە ڕیوایەتێکی تر لە هەمان ئەم ئەثەرە دەڵێ چی؟ ئەتوریدون أن تجعلوها مصاحف. یعنی هەیە لەوێ هوکارەکە باس کراوە کە ئەبوو سەعید خودری کاتی کە بڵێن بە نووسراوەی حەدیسەکان نادەتە تەڵەبەکانی خۆی هوکارەکەی باس کردووە. دەفەرمێت ئەتوریدون أن تجعلوها مصاحف، دەتانەوێت بکەن بە قورئان ئەو حەدیسانە بکەن بە قورئان. طبعا کەس لەگەڵ ئەوە نییە کە حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم بکرێتە قورئان یان لە جاتی قورئان بەکار بێت یان بهێنترە بینە ئاستی قورئان. فەرمووی إن نبيكم صلى الله عليه وسلم كان يحدثنا فنحفظ فاحفظوا كما كنا نحفظ. دەفەرمێت پێغەمبەر صلى الله عليه وسلم کە حەدیثی بۆ ئێمەی دەگێڕەوە ئێمە لەبەرمان دەکرد، ئێوەش لەبەری بکەن چۆن ئێمە لەبەرمان دەکرد. بۆیە دەڵێن چی؟ دەڵێن ئەم هەموو حەدیث و ئەثەر و ئەو هەموو قسانەی کە پێشتر دەینن وەکو بەڵگە، دەڵێ هەمووی دەلالەتی ئەوەیە کە نەهی کراوە لە ئیسلام، پێغەمبەر صلی الله علیه وسلم قەدەغەی کردووە کە حەدیثەکانی ئەو بنووسرێتەوە. لەبەرچی؟ لەبەر ئەوە هەتا هیچ کتێبێک نەیندرێتە ئاستی کتابی خوا. ئەوجا دەڵێ قەدەغەکردن، خودی قەدەغەکردنی نووسینەوەی حەدیث بەڵگەیە لەسەر ئەوە کە خودی پێغەمبەر صلی الله علیه وسلم و هاوڵە بەڕێزەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم نانویستیە کە سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم وەکو دین مامەڵەی لەگەڵ بکرێ وەکو قورئان. ئەمە زۆر خەتەرەیە، ئەمە کە ئەمە استنتاجی ئەوانە، ئەمە استنباطی ئەوانە. تێدەگەی؟ دەڵێ چی؟ دەڵێ مەبەستی پێغەمبەر صلی الله علیه وسلم. لە خودی نەهیەکە، لە خودی قەدەغەکردنی نویسینەوەی حەدیثەکان، مەبەستەکەی ئەوەیە بۆ ئەوەی کە مامەڵە لەگەل حەدیسەکانی ئەو وەکو دین نەکرێ. چۆن ئێمە قورئان وەکو دین مامەڵەی لەگەلەکەین، وەکو تەشریع مامەڵەی لەگەلەکەین، وەکو وەحی مامەڵەی لەگەلەکەین، حەدیث سوننە ئەوها نییە. ئەدی چۆن مامەلەی لەگەل بکەین؟ وەکو مێژوو، وەکو مێژوو قەی چیەکە؟ چۆن ئێمە مێژووی پێغەمبەرانی پێش ئیسلامیش قصص الانبیاء مان هەیە، پێغەمبەر موسی عەلەیهی سەلام چی بوو چی نەبوو، چی کرد چی نەکرد، دعوەکەی چۆن بوو، نوح عەلەیهی سەلام، یونس عەلەیهی سەلام، ئیدریس عەلەیهی سەلام، هەتا عیسی عەلەیهی هەموویان. محمد علیە سلام یش پێغەمبەرەک وەکو ئەو پێغەمبەرانە چیڕۆکی ژیاننامەی و لە سەردەمی خۆی چ بووە و چ نەبووە، بەڵام هیچ پەیوەندی بە دینەوە نییە، هیچ پەیوەندی بە ئەحکامەوە نییە، هیچ پەیوەندی بە شەرعەوە نییە، هیچ پەیوەندی بە وەحیەوە نییە. ئەم ئستینتاجە لەو کۆمەڵە حەدیسانە، لەو کۆمەڵە ئاثارانە کە وەکو گوتم زۆربەی زۆری هەر ئەسڵان ضعیفن، هەر ثابت نین، ئەوان دەیانەوێت بگەن بەو نەتیجەیە. بۆیە دەڵێ تەنانەت نەک نەهی بەس، نەک نەهی لەوە کرایە پێغەمبەر صلی الله علیه و سلم کە حەدیثەکانی ئەو بنووسێتەوە. طبعا ئەم قسەیە ڕاستە ها، بەلکو تەنانەت پێغەمبەر صلی اللە علیە وسلم پێی باش نەبووە کە حەدیثی زۆر لەو ڕیوایەت بکرێت، یعنی پێی باش نەبووە حەدیثی زۆر لەو ڕیوایەت بکرێت. بەڵێ حەدیثێکی صحیحمان هەیە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرمی چی؟ دەفەرمێت ئیاکم وکثرة الحدیث عنی، ئیاکم وکثرة الحدیث عنی ومن تحدث عني بحديث أو قال عني قولا فليقل حقا أو فليقل صدقا ومن تقول علي فليتبوأ مقعده من النار. حەدیثەکی صحیحە. بۆیە زانایان دەفەرموون چی؟ دەفەرموون مەنهەجی سەحابە لە ڕیوایە چییە؟ مەنهەجی سەحابە لە ڕیوایە دەڵێ التقلیل من الرواية عن النبي صلى الله عليه وسلم. فعلەنیش سەحابە بە شێوازێکی گشتی پابەند بوون بەم ڕێنمایی پێغەمبەر صلی اللە علیە وسلم، بەم فەرموودەیە، بەم تەوجیهەیە کە فعلەن ئەوانە بەعام ها، بەعام کوی گشتی سەحابە کەم کەمیان ڕیوایەت کردووە، حەدیسی کەمیان ڕیوایەت کردووە لە پێغەمبەر صلی اللە علیە وسلم. تەنانەت بەو نزیکەی شەش حەفت سەحابیمان هەیە کە مەشهورن بە المکثرین للرواية عن النبي صلی الله علیه وسلم، تەنانەت بەوانەشەوە هەر جارێک ئەسڵەن ئەگەر بڵێن ئەوانە زۆریان ڕیوایەت کردووە، خۆ حەفت لە سەد زیاتر لە 100,000 سەحابی هەبووە، وانیە؟ هەر ژمارە نییە حەفت، ئەمە جارێک یەک. بەڵام خودی ئەم حەفتەش حەدیسەکانیان زۆر نییە، کە دەڵێن زۆرە یان دەڵێن زیاتر لە 1000 حەدیس. بۆ زۆر نییە؟ یعنی مەسەلەن ئێستەیەکی وەکو ئەنەسی کوڕی مالک کە نزیکەی 10 ساڵ لە خزمەت پێغەمبەر بۆ صلی الله علیه وسلم، 10 ساڵ کە 2200 و شتێک حەدیسی ڕیوایەت کردووە کە هەمووشی صحیح نییە ها، بەڵام تۆ بڵێ هەمووشی صحیح 2200 و شتەکە کە زانایان دەڵێن ئەگەر دابەشەکەی بەسەر 10 ساڵەکە دەڵێ لە هەر هەفتەی پێنج حەدیسی بەرەکەوی، لە هەر هەفتەی ها، یعنی کەواتە لە هەر ڕۆژی کەمتر لە حەدیسێکیش زۆرە، حتمما زۆر نییە. حتى ئەبوو هوڕەیرە کە زۆرترین حەدیث کە 5000 و شتێک حەدیث ڕیوایەت کردووە کە هەمووشی صحیح نییە، ضعیفیشی تێدا هەیە، بەڵام ئەویش زۆر نییە، نزیکەی 4 ساڵ، نزیکەی کەمتر لە 4 ساڵ، نزیکەی 4 ساڵ کە ئەبوو هوڕەیرە ملازمەی پێغەمبەری کردووە صلی الله علیه وسلم. ملازمە فەرقە، یعنی لە بەیانی هەتا ئێوارە لە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم نزیکەی 4 ساڵ. ئێ 5000 وەکو گوتشمان زۆریشی زەعیفیشی مەسەلەن، بەڵام بڵێ پێ بڵێ هەمووشی صحیحە. ئێ 5000 چییە؟ ئێستا تۆ بڕۆ لەگەل یەکێک سێ ڕۆژ لەگەلی بە شەو ڕۆژ دەتوانی 100,000 قسەی، چونکە بۆ خۆ حەدیث بەس قسە نییە، ئەگەر ئەو کەسە هیچ قسەش نەکا ئەتوانی دەتوانی شت بنووسی لەسەری، وانیە؟ تەنانەت تەقریر هەر بێدەنگبوونی پێغەمبەر صلی الله علیه وسلم کردەوە هەر حەدیثە، صفە، ڕەوشت، ڕفتار، هەڵسوکەوت هەر حەدیث. تەنانەت پێغەمبەر صلی الله علیه وسلم نووستیش بی ئەو دەتوانی حەدیث بنووسی، بزانی پێغەمبەر صلی الله علیه وسلم چۆن نووست، لەسەر چ لایەک نووست، کەی بوو، یعنی دەیان حەدیثی لەسەری بنووسی. کەواتە بەڵێ التقلیل من الرواية عن النبي صلى الله عليه وسلم یەکێکە لە سیماتی مەنهەجی صحابە، بەڵام مەبەستەکە چییە؟ بوو خۆی ئەسڵەن خودی ئەمە بەڕێزان، یعنی خودی ئەمە بەڵگەیە لەسەر چی؟ لەسەر حجیەتی سوننە، نەک بەڵگەیە لەسەر لە زدی بوو. لەبەرەوە پێغەمبەر صلی الله علیه وسلم ویستیتی مامەڵە لەگەڵ حەدیسەکانی ئەو بکەن بە جیاواز، نەوەکو هەموو حەدیسەک، نەوەکو هەموو قسەیەک. ئاخر نە دەبی لەو پەڕی دڵنیابی لە حەدیسەکە، بۆیە لە کۆتایی حەدیسەکە دەفەرمی چی؟ دەفەرمی ومن حدث عني أو قال عني قولا فليقل حقا أو صدقا ومن تقول علي فليتبوأ مقعده من النار. کەواتە مەبەستی پێغەمبەر صلی الله علیه وسلم لە سەرەتا حەدیثەکە کە دەفەرمێت إياكم وكثرة الحديث عني یعنی چی؟ یعنی ئاگادار بە حەدیثەکەی من دینە، حەدیثەکەی من وەحیە، حەدیثەکەی من تەشریعە، حەدیثەکەی من عەقیدە و بیروبڕوا و حەلال و حەرامە. ئاگادار بە هەموو قسەیەکی هەر کەسەک وەکو حەدیثەکەی من نییە. بۆیە ئەتوو هەوڵ مەدە زۆرترین قسە بگێڕیەوە بەبێ تەثەبوت. بابەتەکە پەیوەندی بە تەثەبوتەوە هەیە، بە دڵنیابوونەوەوە هەیە. کەواتە بەڵێ ئەمە ڕاستە ئەم قسەیە، بەڵام ئەو ئستینتاجە هەڵەیە کە ئەمە بڵێن وڵی پێغەمبەر صلی الله علیه وسلم نەهی لەوەی کردبوو کە حەدیثەکانی ئەو چییە زۆر ڕیوایەت بکرێن. کەواتە لەبەر چی؟ لەبەرەوە چونکە پێگەی نییە قسەکانی ئەو، حەدیثەکانی ئەو دین نییە. ئەم ئستینتاجە بڵێن ئەسڵ و ئەساسی بۆی نییە. ئاخر بەڵگە ئەویش دەڵێ چی؟ دەڵێ لەبەر ئەوە چونکە سنت لە دوای نزیکەی سەدەیەک لە سەردەم لە زەمان قەرنێک ئەوجا حەدیسەکانی ئەو نووسرایتەوە بە بەڵگەی حەدیثی بخاری کە بە معلقی هاتووە لە صحیح بخاری کە فەرمووی وكتب عمر بن عبد العزيز إلى أبي بكر بن حزم کە ئەبو عومەر بن عەبدولعەزیز کە خەلیفەی موسڵمانان بوو بە نووسراوەیی کتابێکی نووسی بۆ ئەبو بەکر بن حەزم، حتا لە ڕیوایەت تر هاتووە یعنی بۆ ابن شهاب الزهریش کتابی ناردووە، فەرمووی انظر ما كان من حديث رسول الله صلى الله عليه وسلم فاكتبه فإني خفت دروس العلم وذهاب العلماء ولا تقبل ولا تقبل إلا حديث رسول الله صلى الله عليه وسلم. فەرمووی چی؟ فەرمووی ئەم ئەمرەی کرد ئەی ئەبو بەکر بن حەزم، ئەی ئیبن شهاب الزهری، بڕۆن بگەڕێن لە هەموو ئەو شوێن و وڵات و شار و ئەو جیانەی کە مسلمانانی لێیە، بگەڕێن هەرچی هەر کەسەکە فەرموودەی پێغەمبەری صلی الله علیه وسلم لەلای بی با بهینیتن، چ بە حفظ چ بە نووسراوەیی با بهینیتن. ئێمە بڕیارماندا کە کو بکەینەوە. لەبەر چی؟ لەبەرەوە چونکە بەڕاستی من دەترسم لەناو بچی، چونکە ئەمە دینە لەناو بچی و بەتایبەتی کاتی کە زانایان دەمرن، ئێ ئەگەر حەدیسەکان هەر لە لای زانایان بی و زانایانیش مردن، کەواتە حەدیسەکانیش لەناو دەچن. هەر خودی ئەمە حەدیسەش بەڵگەیە لەسەر ئەوە، لەسەر حجیەتی سوننە. ئێ باشە ئەگەر سوننە مەبەست نەبی لەناوچی با لەناوچی، ئەگەر دین نەبی یعنی بوو مەسەلەن عومەری کوڕی عەبدولعەزیز ئەمری کرد بەوەی کە عومەری کوڕی خەتابی یەکەم جار ویستی بەس دوایێ نەیکرد. ئەسڵەن ئەم کارە بوو کارێکی ئاسان بووە، ئەم کارە قورسە، ئەم کارە ئەم هەرچی حەدیسی لەلایە لە هەر جێیەک بی بگەڕێن، دەوڵەت تەبەنای کرد، ئەم ئەمری کرد، فەرمانی کرد، دەوڵەت بەو کارە هەر دەستی کە دەبی هەرچی حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم کۆ بکرێتەوە، وجا چێ بە نووسراوەیی چێ کابرا بە حەفظ لەبەری کردووە بە سەنەدی خۆی و تەنیا حەدیث وەربگرن، حەقمان بە قسەی تر نییە، تەنیا حەدیث دەمانەوێت تەنیا سونەن کۆ بکەینەوە. بوو هەر خۆی دەفەرمی من لە ترسی ئەوەی چونکە لە ناو دەچی. ئێ باشە ئەگەر دین نەبی با لە ناو بچی، وایە نە؟ کە ئەوان ئستینتاجی ئەوانە، مەبەستم لە ئستینتاجی ئەوان، ئەوان دەڵێن دین نییە. ئێ باشە ئەگەر دین نەبی ئەسڵەن بۆ ئەو کارە دەکەن لە ئەساس؟ کاکە لە ناو بچی با لە ناو بچی، کە دین نییە چه علاقەم بێ، کە بە مجرد مێژووە بمینی نەمینی کەی مهمە. هەر خودی ئەو بۆیە زۆربەی زۆری ئەو بەڵگانە کە دێ سەر دەلالەتە حەقیقیەکە، تەفسیرە ڕاستەکە، تەویلە مەقبولەکە، ئەویش ئەوەیە کە بەڵگەن لەسەر حجیەتی سوننە، لەسەر پێگەی سوننە. بۆیە طبعا ئەوان دەیانەوێت بگەنە ئەو نەتیجەیە لە ئیثارەکردنی ئەم گومانە. و ئەو بەڵگانەی کە دەخەنە ڕوو دەیانەوێت بگەنە ئەو نەتیجەیە کە سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەگەر بێت و حوججەبی بەڵگەبی پێغەمبەر صلی اللە علیە وسلم قەت فەرمانی نەدەکرد بەوەی کە حەدیسەکانی ئەو نەنووسرێتەوە و سەحابەکان پابەند نەدەبوون بەوە تابعین و هەر دەستان بە نووسینەوەی حەدیسەکان بەڵام وایان نەکرد کەواتە ئەمە بەڵگەیە لەسەرەوە کە ئەمە بڵێن وەکو قورئان نییە وەکو دین مامەڵەی لەگەڵ ناکرێت و لە نەتیجەش دەیانەوێت تەعن لە کۆی گشتی سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم بدەن بەو دەرگایانە بێنە ژوور و بەو بیانووە کە لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیە وسلم حەدیث نەنووسرایتەوە یان بەلای کەمەوە گومان بخەنە ناو دڵی موسڵمانان لەسەر بڵێن بڵێن پێگەی سوننە و و لەسەر مەشروعیەتی نوویسینەوەی حەدیسەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەو سەردەمە. بۆیە ئێمە لێرە کاتمان تەواو بوو هەوڵەدەین ان شاء الله لە دەرسی داهاتوو بێینە سەر طبعا ئێمە ئێستا ئەم ئەم دەرسە لە زمنی قسەکانمان ڕەدی زۆر لەو قسانەشمان داوە بەڵام لە دەرسی داهاتوو دێین ان شاء الله بە شێوازێکی زانستی بە پلەبەندی بە بڵێن سەر ئەساسێک بنەمایەکی زانستی ڕەدی هەموو ئەو قسانە دەدەینەوە و هەموو ئەم بەڵگانە و هەموو ئەو حەدیسانە یان ئاثارانە کە ئەوان دەیکەنە بەڵگە دەیدەینەوە ان شاء اللە بە تێر و تەسەلی لە چەند دەرسێکی داهاتوو ئەو گومانە وەکو گوتمان لەبەرەوە بەڕاستی کتابی گەورەی لەسەرە بۆیە ئەمەش یعنی هەتا حەدەک دەبی هندێک قسەیەکی لەسەر بکەین بۆ ئەوەی کە هیچ گومانێک نەمینی لەسەر ئەم بابەتە ان شاء اللە تعالی وآخر دعوانا الحمد لله رب العالمین.